زاکۆنە جێی مەل و مار و شەوخە و فەیسۆنە یاخوا هەڵم خەی لەو کەلە بۆبان بمخەیتە باوەش عادی ناوشان پان خۆم کڵۆڵم کاڵێ من کڵۆڵم بۆ سەرێ ناوەی لەو ماڵی چۆڵم ئێوە بێنە دیارن و ماڵی چۆڵم. لەلایەن ئاغا سەعدی لەلایەن ئاغا سەعدی خۆشەویست تایبەتی بۆ حاجی ئەسعەد و بژی مهندس. ئاغا ئەسعەد و حاجی عەتای هەی. خۆشەویست لەلایەن ئاغا سەعدی تایبەتی بۆ حاجی عەتا و ئاغا ئەسعەد و هاوڕێکانی ماڵیەوە لەلایەن ئاغا ڕەشی برای زاوا تایبەتی بۆ ئاغا ئەسعەد بۆ حاجی عەتا و هاوڕێکانی ماڵیەوە لەلایەن ئاغا شەهریانی و فەرداس تایبەتی بۆ کۆڕی موسیقا بۆ جەماعەت لەلایەن ئاغا پەیام خۆشەویست تایبەتی بۆ کوڕەکان خەدەمەکان تالار مهر ماڵیەوە تایبەتی بۆ ئاغا پویە و ئاغا ڕەزا بۆ ئاغا پویە ئاغا فەشاد ئاغا پەیام. هەڵاو کۆماین باسەی و شێخ ڕەش گشتی باو قوربان خاڵەکان دڵەکەش لەو گڕگڕ خوارە خۆم بەمە ئاوە بانکان لەو سوخرە لەو نوسرەتاوە خۆم کوڵۆڵم کاڵێ من کوڵۆڵم بۆ سەرێ ناوەی لەو ماڵی چۆڵم ئایشەی مەریوان بڕی بن دۆڵم. لەلایەن ئاغا محمد ئەحمەدی تایبەتی بۆ سۆژان بەخش ئاغا میرا براوی تایبەتی بۆ کوڕەکان دێکەدا ئاغا میرا براوی تایبەتی بۆ ئارمان بۆ شارۆخ بۆ کوڕەکان دێکەدا ئاغاگەر محتەرەم ئاغاگەر عەزیز لەباس سەنگەکانە دانیشن دەستتان خۆش بێ بە فەرموودەی بنەماڵەی زاوا بنەماڵەوی ئاغاگەر محتەرەم لەباس سەنگەکان دانیشن ئاغا تەوفیق برای زاوا تایبەتی بۆ برازاکانی ماڵیەوە لەلایەن ئاغا سدیق تایبەتی بۆ ئاغا شاهین بۆ سرەیا خانم بۆ سریا خانم بۆ جەماعەت ماڵیەوە لەلایەن ئاغا ئاغا هادی ڕۆخزاد تایبەتی بۆ ئاغا سحەد و حاجی عەتا و بۆ هاوڕێکانی ماڵیەوە لەلایەن ئاغا عارف جێلان نەسەب ئاغا ئارمان جێلان نەسەب تایبەتی بۆ حاجی عەتا و ئاغا سحەد بۆ بنەماڵەی جێلان نەسەب ماڵیەوە. خوا بیوڕێ مارە کچ بۆ کوڕ خوا بیوڕێ مارە کچ بۆ کوڕ ئەی وەسمە کۆڵمە تا باوە گۆڕ گوڕ ئەی وەسمە کۆڵمە تا باوە گۆڕ گوڕ هەر ژنێ خاسە نایکێشی نازی هەر ژنێ خاسە نایکێشی نازی تەڵاق ئەسێنێ حاجی ئای خوازێ ئای کڵۆڵم کاڵێ من کڵۆڵم بۆ سەرێ ناوەی لەو ماڵی چۆڵم ئێوە بێنە دیارن و ماڵی چۆڵم. تایبەتی ئای های ئەوە سەرۆک. تایبەتی لەلایەن زەوەزینە خۆشەویست لەگەڵ هەژاری تایبەتی بۆ حاجی عەتا بۆ ئاغا سەحەد نادری زەوەزینە خۆشەویست تایبەتی بۆ حاجی عەتا و ئاغا سەحەد خۆشەویست لەلایەن ئاغا مینا براوی تایبەتی بۆ کوڕەکان دێکەدا بۆ تەک تەکیان ماویەوە ئاغا شاریار تایبەتی بۆ هەنارمان فەرزاد ئەسەدی. هۆی هۆی. لەلایەن ئاغا جامە خادمی ئاغا جامە خادمی خۆی و خێزانی تایبەتی بۆ سەرچۆی بۆ جەماعە لەلایەن ئاغا جامە خادمی. دیانە تەڵاکە و مسقاڵ و نیمە دیانە تەڵاکە و مسقاڵ و نیمە بێ با خەرجی کەین خوا خۆی کەریمە بێ با خەرجی کەین خوا خۆی کەریمە. تایبەتی لەلایەن دایکی وەلی لەلایەن دایکی دایکی ئاغا میران خەڵاتێکی جوان بۆ ڕەفیقەکان ئاغا میلاد بۆ کوڕەکان دێهکەدا لەلایەن دایکیۆری تایبەتی لەلایەن ئاغای ڕەخسار خەرجە بۆ حاجی عەتا بۆ ئاغا سعد بۆ جەماعەت ماڵیەوە بۆ جارێکی لەلایەن دایکیەوی لەلایەن باوک و دایکیەوی تایبەتی بۆ کوڕەکان دێهکەدا بۆ کوڕەکان دێهکەدا ماڵیەوە. دەوا بە شوێگە و تون و ترش و تاڵ دەوا بە شوێگە و تون و ترش و تاڵ بە وەعدەی ڕۆژێ ئەو مەساحێ و ماڵ بە وەعدەی ڕۆژێ ئەوێ ساحێ و ماڵ نالی ئەی ژن لێویاگە نالی ئەی ژن لێویاگە من و بەر خەپەر بەینمان شیویاگە من و بەر خەپەر بەینمان شیویاگە. تایبەتی لەلایەن سوارسەری خۆشەویست خاجە بۆ بنەماڵەی نادری بەختیاری زادە بەختیار پەنا بۆ ئاغا ئەسحەق و حاجی عەتا لەلایەن سوارسەری خۆشەویست ماڵیەوە هەر بژی. تایبەتی لەلایەن ئاغا میلا برایەوی خەرجە بۆ ئاغا شارۆخ بۆ فەریاد بۆ شاهین گەنجی بۆ کارو بۆ ئامانج بۆ کوڕەکان دێهکەدا ماڵیەوە. ئافرین سلۆی ها. ئاغا عومید بۆ حاجی عەتا ئاغا عومید بۆ ئاغا ئەسحەد ئاغا عومید بۆ حاجی عەتا ئاغا عومید بۆ ئاغا ئەسحەد ئاغا عومید بۆ حاجی عەتا ئاغا عومید بۆ ئاغا ئەسحەد ئاغا عومید بۆ حاجی عەتا ئاغا عومید بۆ ئاغا ئەسحەد ئاغا عومید بۆ حاجی عەتا ئاغا عومید بۆ ئاغا ئەسحەد ئاغا عومید تایبەتی بۆ حاجی عەتا و ئاغا ئەسحەد بۆ جەماعەت ماڵیەوە. ئافەرین ئافەرین قسە ئەی. حاجی ئەسعەد و حاجی عەتا بۆ جەماعەت ئاغا بارام ئاغا بارام و حاجی عەتا و حاجی ئەسعەد ئاغا میلا و کوڕەکان دێکەدا ئاغا میلا و کوڕەکان دێکەدا ئاغا میلا و کوڕەکان دێکەدا حاجی ئەسعەد بۆ جەماعەت ماڵیەوە. تایبەتی لەلایەن ئاغا جەماڵ یەک، ئاغا جەماڵ دوو، ئاغا جەماڵ سێ، ئاغا جەماڵ چوار، ئاغا جەماڵ پنج، ئاغا جەماڵ شەش، حەفت، هەشت، نۆ، دەگەڵ ئازادی تایبەتی بۆ چاگەر حاجی عەتا و حاجی ئەسحەق. کراسەکەو دڕیان خانم گیان بۆ کراس هێنا بۆ ئەکەی بۆ لە شوێ گولەکەو دەی بۆ حەشانە و ئەکەی هەلام هەلا و ئەمە بینای ملا و ئەمە هەلام هەلا و ئەمە بینای ملا و ئەمە ئەو تەمەلا ئەبان بینای ملا و ئەمە ئەو تەمەلا و ئەبان بینای ملا و ئەمە ئەستەلۆ بلو بلو بلو. جماعة أبغى تودي لبرو تودي لبرو تودي لبرو جماعة أبغى تودي لبرو. کراسەکە دڕیا دایلێ جەرگم کەوا کراسەکە دڕیا خانم جەرگم کەوا تاکەی دانیشین دەی دەی لە لای براوە هەلام هەلا بینایم لاوە هەلام هەلا بینایم لاوە ئەو تەمەلا ئەبان بینایم لاوە بینایم لاوە. تایبەتی لەلایەن پەرستوو خانم خەرجە بۆ هاوکارەکانی پەرستوو خانم تایبەتی بۆ هاوکارەکانی ماڵیەوە ئاغا میلاد تایبەتی بۆ ئاغا ئامانج ئاغا میلاد بۆ ئامانج بۆ ئامانج بۆ ئامانج بڵێ بۆ شەش بێ. بڕۆ. بۆ کوێنە؟ ئارچۆ. ئاغا جەمال برایزاوە ئاغا جەمال برایزاوە تایبەتی بۆ حاجی عەتا بۆ ئاغا سعد و هاوڕێکانی ماڵیەوە. بریقەی گیان چەڵا وەڵڵایان وەخشرا تۆڕی نەکوە تۆ لە وەڵڵایان دڵ بەگۆڕی مەحسمە کاکەم مەسە عاشقی خەرخەڵ لەسە چەند عیب و ئیرادە ئەو شە دەست خاتە دەستم دوو لیمۆی دای لە دەستم بووە ئەمەسە بەس. تایبەتی بۆ حاجی عەتا بۆ حاجی ئەسعەد سەرچەبی چەپی سەرچەبی چەپی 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 بڕۆ دەی سبەی تایبەتی سێ دوو یەک بڕۆ ئاتەش. ئاغا جەماڵ یەک دوو سێ چوار پێنج شەش حەفت هەشت نۆ دەگەڵ ئازاری تایبەتی بۆ حاجی عەتا و ئاغا سعد و هاوڕێکەی لەلایەن ئاغا جەماڵ بەرێزەوە ماڵیەوە ئاغا شێکۆ عالیاوە بۆ سەرچۆپی ئاغا شێکۆ عالیا بۆ ئاغا سحاد ئاغا شێکۆ عالیا بۆ بنەماڵەی کاڕەشی ئاغا شێکۆ عالیا بۆ بنەماڵەی عاتۆفێق ئاغا شێرکۆ عالیا بۆ خاوەستێ بۆ خاوە تۆفێق ئاغا شێرکۆ عالیا بۆ کەنجەکانی بۆ زاواکانی بۆ تایبەت بۆ بنەماڵەکەی ماڵیەوە ئاغا شێرکۆ. سێ چوار بڕۆ. ئاغا ڕەزا ئاغا ڕەزا تایبەتی بۆ سەنەم خانم و عەزیز دڵخۆی ئاغا ڕەزا تایبەتی بۆ سەنەم خانم و عەزیز دڵخۆی ماڵیەوە یەک دوو سێ. ئاغا شێرکۆ ئاغا شێرکۆ تایبەتی بۆ خاوێنی مەروەن عێدی دڵ و ناخۆش نەوی ئەو دڵ خۆشەکە ماڵیەوە کورە لەبەرەوە برا لەبەرەوە لەبەرەوە. وێنەت نییە لە جوانی جوانی ئێسکی کێوانی وێنەت نییە لە جوانی جوانی ئێسکی کێوانی چیمەنی مەهابادی شیرینی کوردستانی چیمەنی مەهابادی چیمەن چیمەن چی پەرچەمی جوانە چیمەن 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 پەرچەمی جوانە چیمەن نازانم کام لای ماچکەم یانیش خاڵەکەی گەردن یانیش خاڵەکەی گەردن ئاغا شاریار بڕۆ. تایبەتی بە کوڕە مستیفا بۆ حەمەد شەبدەست بۆ هونەرمەند خودای سەدی ماڵیەوە. ئاغا هومەن ئاغا هومەن تایبەتی بۆ بکەکانی بۆ دایە بەتول لەلایەن ئاغا هومەن ماڵیەوە. ئاغا شاریار تایبەتی بۆ دەست و پەنجەکەی حەمەد شەبدەست بۆ هونەرمەند خودای سەدی بۆ جەمیل فاتحی لە مۆستی سلام بۆ دایە بێهران. بڕۆ. بۆ مهندس بۆ مهندس ئەسا ئەسا مهندس. لەلایەن خاڵۆ سەمیر خۆی و خانمی تایبەتی بۆ بنەماڵەی نادری خاڵۆ سەمیر و خانمی تایبەتی بۆ بنەماڵەی نادری. وەیوزاوە وەیوزاوە دێن بۆ بڕگەی گەڕیان گەڕیان بۆ بووک و زاوا خەسەنەوەن بژی با نەزام هەروا بێسەن بووک و زاوا.